لە خولیبالێ بژاردە عراق هەولێ ڕوبەڕوویانەی کوفە بۆ توانی یاریەکەش بە سەرکەوتنی خۆی کۆتایی پێبهێنێت. سپی پۆشەکان کەیانەی کوفە بوون لەسەرەتا یاریەکە باشتر میگران و توانیان گەیمی یەکەمی یاریەکە بە ئەنجامی 25 خاڵ بەرامبەر بە 21 خاڵ لە بەرژەوەندی خۆیان نەگلا بکەنەوە. یاریزانانیانەی هەولێر لە گەیمی دووەمی یاریەکە باشتر بە دیارکەوتن و توانیان لە بەرژەوەندی خۆیان بە ئەنجامی 25 خاڵ بەرامبەر بە 19 خاڵ کۆتایی پێبهێنن. لە گەیمی سێیەمی یاریەکەش هەولێر بەردەوامی بە ئاستەبەرزەکەیدا و بە ئەنجامی 25 خاڵ بەرامبەر بە 22 خاڵ براوی گێمەکە بوو. لە گەیمی چوارەمیش یانەی هەولێر توانی بەهێزی خۆی لە یاریەکە دووپات بکاتەوە و ئەم گێمەش بە ئەنجامی 25 خاڵ بەرامبەر بە 17 خاڵ بباتەوە. 2000 هەولێر بە ئەنجامی 3 گێم بەرامبەر بە گێمێک براوی یاریەکە بوو. کاری نەگەیشتنمان بەڕاستی نەبوونی یاریزانی یەدەگی باش کەم خیبرەی یاریزانەکانی خۆمان دابرانی یانەی هەولێر چەند ساڵێکە کە دابرا لە خولی عراق ئەوانە هەمووی کاریگەر بوون. ئێمە نەمانتوانی چەند یاریزانێکی باش لە سەرەتای وەرز بکرینەوە بتوانین یانەکەی خۆمان بەهێز بکەین. تەنها گرنگیماندا بە یاریزانە کوردەکان ئەوەی لە تواناشماندا کردمان بەڕاستی مبارات اليوم نادی ئەربی مبارات جەمیلە یاریەکەمان لەگەڵ یانەی هەولێر یاریەکی خۆش بوو. هیوامان ئەوەیە بگەینە چوار گۆشەی زێڕین. ئەگەر نەچینە ئاستی پێشووتریش ئەو هەندە باشە، چکە تیپەکەمان تیپێکی گەنجن، هیوایان جوانە. یانەی هەولێر سەرڕای برنەوەی لەم یاریە بە 13 خاڵ لە پلەی پێنجەمی کۆمەڵەکە دێت، بەڵام هیچ هیوایەکی بۆ گەیشتن بۆ قۆناغی داهاتوونماوە. یانەی کوفەش بە هەمان شێوەی یانەی هەولێر بێ هیوا بۆ گەیشتن بۆ قۆناغی داهاتوو. دەرباز ئەحمەد، کوردستان 24، هەولێر.